لە خزمەتگوزاری سەرەتایییەکان و چەندین کێشە و گرفتی خزمەتگوزاری نیگەرانی دانیشتوانی ناحیەی قادرکەرەم و دەوروبەری لێ دەکەوێتەوە. دانیشتوانی ناوچەکەش ڕایدەگەیەنن. چەند جارێک داوایان لەلایەنە پەیوەندیدارەکان کردووە کێشەکانیان بۆ چارەسەر بکەن، بەڵام بێ ئەنجام بۆ و گرفتەکانیان هەروەک خۆی ماونەتەوە. کەموکوڕی لە خزمەتگوزاریە پێویستیەکان لە ناحیەی قادرکەرەم و گوندەکانی دەوروبەری نیگەرانی دانیشتوانی ئەو سنوورەی لێکەوتووەتەوە و بەوتەی خۆشیان چەند جارێک داوایان لەلایەنە پەیوەندیدارەکان کردووە، بەڵام بەدەم داواکاریەکانیانەوە نەهاتوون. ئێمە وەک دانیشتوویەکی ناحیەی قادرکەرەم هەتا ئیزایمە تەلەبەمان هەیە علمی تیانیە، تەلەبەکانمان لێرەوە ئەڕوا بۆ تەکیەی جەباری، جار وایە سیارە دەسەکەوێ، جار وایە سیارە نییە، هەمووشی فەقیر و هەژار و دەست نەڕۆیە. بەڕاستی ئەو خزمەتگوزاریە بە کاملی بۆمان نەکراوە، هەرچی سیارە هەیە وەمان ئاراجی ئێمە ئەڕوا، لایەجال مناڵمان هەیە تەلەبەن، وازیان لە خوێندن ئاوردو هیچ ئیشێکیان نییە و هان لە ماڵا دانیشتوون. چەندە جا مراجعاکەین هیچیان بۆ ناکەن. ڕێوبانەکان ئەوە تانیە ئەبینی بە ئەمە نایە. دانیشتوانی ئەو سنوورە دەشڵێن بەهۆی نەبوونی نەخۆشخانەی گەورە و خوێندنگی ناوەندی و ئامادەیی و هەروەها ئەو تەنکەرە بارهەڵگرانەی کە بە سنووری ناحیەکە و گوندەکانی دەوروبەریدا تێدەپەڕن گرفتی زۆری بۆ دروست کردوون و زیانی بە تەندروستیشیان گەیاندووە. زۆربەی زۆری گوندەکانمان کارەبامان نییە، وە شەریکەیەکی گەورەش لە نەحیەکەی ئێمە هەیە، جگە لە زیان هیچ داهاتێکی ئەوتۆی بۆ نەحیەکەی ئێمە نییە و وەکو هیچ خزمەتگوزاریەکی پێویستمان بۆ نەکراوە، نە لە ڕووی ئاوی خواردنەوەەوە، نە ڕێگاوبانێکی باشمان هەیە، نە ئاوی خواردنەوەی باشمان هەیە، ناوە کارە باشمان هەیە. مناڵێکمان دوو پشکی پێ بدە هەتا گەینە قارکەرم کاکە ئەمرێت. خەسەخانی گیتیانە، مەکتەبی گیتیانە، فەرمو ئێمە مناڵەکانمان کە سەف شەشیان تەواو کرد باڵێن پۆلی شەشیان بڕی، نازانین بۆ کێ مەجبورین دەریەگەین لە مەکتەب. نەبوونی خزمەتگوزاری پێویست لە ناحیەی قادرکەرەم و گوندەکانی دەوروبەری نیگەرانی لای دانیشتوانەکەی لێکەوتوتەوە. لەگەڵ ئەوەشدا داوا دەکەن کێشەی کەمی بینای خوێندن بۆ ناحیەکەیان و گوندەکانی دەوروبەریان چارەسەر بکرێت. یوسف مراد، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی قادرکەرەم.